بسم الله الرحمن الرحيم سپاس بۆ خوا وردە وردە بەرەکاتی مانگی ڕەمەزان دەرەکەوێت دیارە ئێمە یەکێک لە پرۆژەکانمان پرۆژەی بوژانەوە بوو پرۆژەی بوژانەوە بۆ هەموو ئەو کەسانەیە کە ئەیانەوێ خۆیان کار و کەسابەت بکەن و بەدەستی خۆیان قوتی ماڵ و مناڵیان پەیدا بکەن بۆیە ئێمە لە مانگی ڕەمەزانە پەیمانمان داوە کە پێنج خێزان بخەینە سەر کار و هەدیەکەی بە جۆرێک امرو برکتەکەی دەرکەو کە سێ غێزان سێ ماتۆڕی سێ تەگەرێمان بۆ کڕیون و ئێستا لەم شێوازەدا تەسلیمیان ئەکەین هیوامان وایە توانی بێتمان ئەم سێ خێزانە بە ڕێزە بخەینە سەرکاری خۆیان و بتوانین ئیتر بە ئەو شێوازە کاری خۆیان هەڵیان بژاردووە قوتی ماڵ و مناڵیان پەیدا بکەن ئێمە لێرەوە زۆر سپاسی هەموو ئەو خێرخوازانە ئەکەین کە لەم پرۆژە جوانەدا بەشدار بوون ئەم سێ خێزانەمان دڵخۆش کرد کە بوون بە خاوەنی ماتۆڕی خۆیان و ئیشاڵە بۆ ڕۆژانی داهاتوو بەدێها خێزانی تر خۆیان نووسیوە داواکارین لە خێرخوازان کە بتوانین لە مانگی ڕەمەزانە ئیشاڵە بتوانین هەموو ئەو خێزانانە هەریەکە و بە جۆرێک بەپێی ئەو ئیشەی کە خۆی ئەیەوێت بیان خەینە سەر کاری خۆیان وەکو خۆم پێ خۆشحاڵم بە ڕابیتەی مرۆیی کە هەرسان بەم کارە خێریە بۆ ئێمەیان کردو توانیان ماڵ و مناڵی ئێمە بژێویان بۆ دابین بکەین بەم ماتۆڕانە زۆر سوپاسیان ئەکەین زۆر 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 سوپاسی ئەوە کەین کە هاوکاری بۆ ئەمان ناردوو ئەمان شتوانیانە هاوکاری ئێمە بکەن ماڵیان ئاوا بێ خوا بیخاتە بە جەزای قیامەتیان مەمنونیانی هەتا مردن خوا ماڵیان ئاواکە ماڵی ئەوەی ئاواکە کە ئەم یارمەتی ناردوو بۆ ئەوان ئەما بەقەی هەموو دنیا ئیشوکاری من ئاسانەکە لە بەرەی من ناتوانم پاڵ بە عەرەبانەوە بنێم ناتوانم هەموو ئیشێ بکەم چکە تەمەنیەکەم کردووە ئەم ماتۆڕە بووە من زۆر زۆر باشە ئەتوانم ماڵ و مناڵی ڕزقی ماڵ و مناڵی بە دابین بکەم بسم الله الرحمن الرحیم بە لای خوای گەورەی میهرەبانەوە دەستخۆشیدا ڕێکخراوی ڕابطەی مرۆیی یەکەم کە توانیویانە هاوکاری بکەم کە خاوەن پێداویستی تایبەتم توانیوانە ئەم ماتۆڕەم بۆ کڕن بۆی بژێوی خۆم خێزان و ماڵ و مناڵم پەیدا کەم پێشتر عەرەبانەم پێ بوو عەرەبانی سیقتایی وڵای زۆر زۆر بانجووی داگەبم ئەنجا نەشمەتوانی زیاتر دوورکەومەوە ئێستا ئەم ماتۆڕەیان بکرم زۆر زۆر دەستخۆشیان دەکەم زۆر زۆر سپاسیان ەکەم هیوادارم نمونان زۆر بێ و خوای گەورە خێری هەموو لایەک بدووسێ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان سپاس و ستایشمان ئاڕاستەی رابطەی مرۆیی سلێمانی ئەکەین سپاس بۆ خێرخوازان کە ئەمڕۆ توانیویانە سێ ماتۆڕی سێتایە بۆ ئێمە دابین کەن چونکە بەڕاستی زۆر زۆر پێویستە پێمان من پێشتر کارم نەبووە ڕاستی هاتوچۆم هەر بە تەکسی و هەر بە ماتۆڕ بوو بۆیە زۆر زۆر سپاسدانەکەم هیوادارم خێرخوازان چاو لەمان کەن و هاوکاری بۆ ئێمە بگەێنن و ماتۆڕیان بۆ بکڕن زۆر زۆر سپاس.